سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵ کورد فامیلی، دووبارە هاتوین لاتان بە کردنەوەی فیلمێکی تازە، بەڵام بەر لەوەی دەست پێکەین ئەگەر بینەرێکی تازە لە کەناڵەکەمدا subscribe ی کەناڵەکەم بکە و زەنگۆڵەکە چالاک بکە و هەروەها لینکی کەناڵی دووەمم لە خوارێ ئەم ڤیدیۆیەیە بۆیە ئەویش subscribe بکەن وەکو یارمەتیەک بۆ ئێمە. فەرموو ئێستا با دەست بە ڤیدیۆکە. فیلمەکەمان لەو شوێنە دەست پێدەکاتەوە کاتێک ئینژە دەستی کرد بە خواردنەوەی مادەی کحولی و پاشانش هەندێک قسەی کرد و وە کاتێک ویستی بڕواتن و لەو کاتەدا جۆن هەر چاودێری دەکرد وە کاتێک ئینشە ویستی بڕواتن ئەوە لە هۆش خۆی دەچێت و وە جۆنیش چوو هەڵی گرت و وە بردیەوە ماڵە کۆنەکەی خۆیان کە لە شوێنەکەی خۆی دانا و وە خەوی لێ کەوت وە جۆنیش پێی دەڵێتن کە هەرگیز جارێکی تر بەجێت نەهێڵم وە بینی هەمان ئەو ملوانکەی لە ملایە کە کاتی خۆی بە دیاری بۆ هێنابوو وە هەروە ملوانکەش کلیلک دەبێتن وە بۆ بەیانەکەی کاتێک ئینشە هاتەوە هۆش خۆی بینی لە ماڵە کۆنەکەی خۆیانە. وە جۆنیش هاتە لای و پێی وت کە وتی من وامزانی دوای ڕۆشتتان بۆ ئەمریکا ئەوە خانووەکەتان فرۆشتووە، بەڵام جۆن وتی دایک و باوکم بەشێک لە خانووەکەیان فرۆشتووە و وە بەشێکیش تاوەکو ئێستا ماوەتەوە، بۆیە دەیباتە شوێنێک و وە هەروەها ئەم ملوانکە کلیلەی کە لە ملیا بوو لێی برد و وە دەرگای شوێنێکی پێ کردەوە کە دەرگای ژوورێک دەبێت و وە هەموو ئەو شتانەی تێدایە کە ئینشا ئاواتەخواز بوو هەیبێت، بۆیە لەو کاتەدا ئینشاش باوەش پیا دەکات و کە ئەویش زۆر بیری دەکرد بۆیە پێکەوە بە دڵخۆشی دەڕۆنە دەرەوە و وە هەروەها یاریان ئەکرد و وە هەموو ئەو شتانەیان دەکرد کە کاتی خۆی بە مناڵی دەیان کرد، دواتر ئینشا چاوی بە شین دەکەوێتن کە پێکەوە دادەنیشن کە دەرچوو تاوەکو ئێستا شین لە ئینشا توڕەیە و بەهۆی ئەوەی کە چەندین ساڵ لە ژیانێکی ناخۆش ژیاوە و شین دەڵێتە ئینشا کە دایک و باوکە کۆنەکەت ئەوە تۆیان بە یەکجاری لە یاد کردووە و هەروە ئەم باسەش لە لای هیچ کەسێک مەکە، بۆیە دواتر شین بۆی دەردەکەوێت کە هانی ئینشەی خۆش دەوێت و کە هەر ئەمەش وای کرد زیاتر ڕقی لە ئینشە ببێتەوە. و دواتریش هانی دەبینین کە دەڕواتە ئەو نەخۆشخانەی کە ئینشە لەوێ کاری دەکرد و داوای لێکرد کە پێکەوە بڕۆنە شوێنێک لەبەر ئەوەی وتی حەز دەکەم تۆش لەگەڵما بیت، بۆیە دەڕۆنە مارکێتێک و وە کەلوپەلێکی ئێجگار زۆر دەکڕن و دوای تەواوبوونیان ئەوە پێکەوە دەڕۆنە خانەی بەساڵاچووەکان کە دەرچوو هانی هەموو کاتێک دەچۆوە ئەو شوێنە و بەڵام ئەمجارە شۆک دەبن کاتێک بینیان کچێکی لەگەڵایە و دەیانویست بزانن کە ئەم کچە هاوسەرێتی یاخود خۆشەویستی و هەر لە هەمان شوێندا ئاهەنگێک ڕیکدەخەن و کە هەموویان پێکەوە سەما دەکەن کە هانی و ئینشەش پێکەوە سەمایان دەکرد و لە هەمان کاتدا شین دێتە ئەوێ و کاتێک دیمەنەکەی بینی زۆر توڕە دەبێتن و دوای تەواوبوونی ئاهەنگکەش ئەوا هانی و ئینشە پێکەوە دەڕۆنە دەرەوە و کە بۆ خۆیان قسەیان دەکرد و وتیان کە هانی وتی من لە ژیانی خۆمدا زۆر ناخۆشیم بینیوە لەبەر ئەوەی وتی خێزانەکەی من هەردەم مەشغوڵ دەبن و خزمەتکارەکە و منی گەورە کردووە کە وام هەست دەکرد نە دایکم هەیە و نە باوکم بۆیە هەموو کاتێک دێمە ئێرە و هەروەها یارمەتیان دەدەم و بۆ شەوەکەشی هانی دەڕواتە لای جۆن کە دەیویست باسی مناڵی ئینشەی بۆ بکاتن بەڵام جۆن توڕە دەبێت و وتی دەبێت وازی لێ بهێنێتن لەبەر ئەوەی لەگەڵ زۆر کچی ترت وەها ڕابواردووە و نامەوێت خوشکەی منیش ببێتە قوربانی دەستی تۆ، بەڵام دواتر جۆن زانی کە هانی بەبێ هیچ فرت و فێڵێک ئینشەی خۆش دەوێتن و ئەویش ڕازی دەبێتن، بۆیە هانی هەر بەدوای ڕێگە چارەیەک دەگەڕا بۆ ئەوەی ئینشە خۆشی بوێتن، بۆیە کاتێک ئینشە لە کارەکەی دەبێتن ئەوە هانی ڕێژەیەکی ئێجگار گوڵی دەبات و و دەڕواتە شوێنی کارەکەی کە گوڵەکانی دایە هاوڕێکانی ئینشا و هانی زۆر سوپاسیان کرد لەبەر ئەوەی وتیان بە ڕێگایەکی زۆر باش هەڵسوکەوت لەگەڵ ئینشە دەکەن و هەروەها زۆر سوپاسی ڕانی هاوڕێی ئینشە کرد لەبەر ئەوەی هاوڕێیەکی زۆر دڵسۆسی بوو. و داواشی لە ئینشە کرد کە لە پشووی کۆتا هەفتەدا پێکەوە بڕۆنە دەرەوە بۆیە کە دەگەنە کۆتایی هەفتە ئەوە پێکەوە دەڕۆنە شاری یارییەک و و دوای گەڕان و خۆشیەکی زۆر ئەوە هانی دان بە خۆشەویستی خۆی بۆ دانا کە ئەویش وتی هەندێک کاتم پێ بدە بۆ ئەوەی بیر بکەمەوە. و دواتر دەبینین شین دەڕواتە لای ئینشا لە دوکانەکەی دایکی و پێی وت پارەیەکی زۆرت پێ دەدەم لە بەرامبەر ئەوەی کە واز لە هانی بهێنیت، بەڵام ئەو وەڵامی دا و وتی نە بە سەروەت و سامانی تۆیە و و نە بە سەروەت و سامانی هانیش. و لەو کاتەدا دایکی ئینشە دێتە ژوورەوە و کە دوای ساڵانێکی زۆر چاوی بە کچەکەی کەوت و هەروەها ئینشەش لە دوکانەکە دەڕواتە دەرەوە و بەجێیان دەیڵێتن و لە دەرەوەش چاوی بە دایک و باوکی ناڕاستەکەی خۆی دەکەوێت و کە پێیانی وت وامزانی ئێوە منتان لە یاد کردووە بەڵام دایک و باوکە ناڕاستەکەی پێیانی وت کە هەموو ڕۆژێک بیرمانەتەوە کردۆتەوە و زۆرش بیرمان کردووی و بەهۆی ئەو قسانەی کە شین بە ئینشەی وت ئەوە چووە ماڵەکەی خۆی و و هەموو ئەو کەلوپەلانەی کە هانی بۆ هێنابوو ئەوە لە social media ڕێکلامی بۆ کرد و و هەموویانی فرۆشت بۆ ئەوەی پارەی لێ دەست بکەوێتن و هەروەها پارەکانیشی لە یانە شەوەکان و مەشڕوب و خواردنەوەی کحولی سەرف کرد. بۆیە کاتێک جۆن شوێنەکەی پێزانی ئەوە چۆوە لای و کە دەویست بە زۆر بیباتن بەڵام ئینشە وتی ئەمە ژیانی خۆمە و کەس بۆی نیە تەداخول بکاتن. و پێشی دەڵێتن من تەنها بە دوای پارەوەم کە پارە لە ئێستادا هەموو شتێکە و هەروەها جۆن سوور دەبێت لەسەر بردنی بۆیە پاسەوانێک دێت و لە جۆن دەداتن و لە هەمان کاتدا هانی دێتە ئەوێ و کە وتی ئینشا من پارەیەکی زۆرم هەیە و تۆش پێویست نەکاتن کار بکەیت. کە تەنها ئەوە گرنگە لە لای من بیت. بەڵام ئیشە هەموویان دەردەکات و وە لەو کاتەدا ئینشە لەوەش خۆی دەچێتن و دەیبەنە نەخۆشخانە، کە لە نەخۆشخانە بۆیان دەرکەوت ئینشا تووشی نەخۆشیەکی دەگمەن بووە و تاکە ڕێگە بۆ ئەوەی لەم نەخۆشیە ڕزگار بێتن ئەوە تەنها دایکێتی، بەڵام دواتر بۆیان دەردەکەوێت دایکیشی هەمان نەخۆشی هەیە و کەسیش ناتوانێت چارەسەری بکاتن، بۆیە کاتێک هەموویان دێنە لای ئینشا کە ئینشا وتی من دەزانم نەخۆشیەکەم چیە و کەسیش پێویست ناکاتن مەسروفم لێ بکاتن لەبەر ئەوەی حەز دەکەم بمرم و وە چیتر نامەوێت بژیم، بۆیە هەردوو دایکی دەست دەکەن بە گریان و وە داوایان لێ کرد بە تەنها بێت و وە نەیدەویست کەس ببینێتن وە دواتریش جۆن دێتە لای و کە وتی هەر لەلات دەبم و وە چیتر وازت لێ ناهێنم وە دەشلێتن کە کاتی خۆی وازم لێ هێنای ئەوە گەورەترین هەڵەم کرد و بەڵام ئەم جارە ئەم هەڵە دووبارە ناکەمەوە. وە ئینشەش دەستی کرد بە هاوار کردن و وە دەرکردنی جۆن تاوەکو لە وەشکی دەچێتەوە. وە هەموو ئەندامانی خێزانەکە زۆر دڵگران دەبن و وە هانیش چۆوە لای و کە دەیویست هەندێک بێتەوە هۆش خۆی و وە هەروا وەڵامەکەی بداتەوە کە ئایا خۆشی دەوێت یاخود نا. وە جۆنیش دەیویست کارێک بکاتن بۆ ئەوەی ئینشەی پێ دڵخۆش بکاتن وە چوو یەکسەر کۆمەڵە کرێکارێکی هێنا و ئەو دارەی کە بە مناڵی دەچوونە لای ئەوە هەڵی کرد و بردیە بەرامبەر ماڵی ئینشا. وە هانیش ئەم ڕێکلامانەی بینی کە کاتێک ئینشا کەلوپەلەکانی لێ فرۆشتبوو بۆیە چوو هەموو کەلوپەلەکانی گەڕاندەوە و وە بردیەوە شوێنی خۆی داینا. وە جۆنیش چۆ ژوورەکەی ئینشا و وە هەروەها وێنەی دارەکەی لە ناو ژوورەکەی ئینشەی کێشا وە هەموو ئەندامانی خێزانەکە بە دوای دڵخۆشی ئینشا دا دەگەڕان بۆ ئەوەی ئینشا قبوڵ بکاتن چارەسەر وەربگرێت و وە هەروا نەخۆشیەکەی لەسەر نەمینێت. وە کاتێک ئینشا هاتەوە هۆش خۆی و کە چۆوە ماڵەکەی خۆی و وە کە ژوورەکەی خۆی بینی زۆر دڵخۆش دەبێتن وە زانی جۆن خانووکەی کڕیوە و بۆ ئەوەی ئینشا کرێکەی بداتە جۆن و وە هەموو مانگێک بیبینێتن. وە هەروا کاتێک سەیری پەنجەرەکەی کرد و ئەوە ئەو دارەی بینی لە بەرامبەر پەنجەرەکەی و وە زۆر دڵخۆش دەبێتن وە ئامێری میوزیکەکەی بۆ گەڕاندەوە. وە کاتێک ئینشا چۆوە ژۆرە دڵخوازەکەی خۆی و کە هەموو ئەم دیارانەی تێدا بوو کە هانی بۆی گەڕاندبۆوە. وە لە هەمان کاتدا جۆن و هانی داوای هاوسەرگیریان لێکرد وە ئینشا دەبوایە یەکیان هەڵبژێریتن. بۆیە دواتر دەبینین کە ئینشا هاوسەرگیری لەگەڵ جۆنی کرد وە هەروا قبوڵی کرد چارەسەر بگرێتن. وە دوای چەند ساڵێکیش ئینشا نەخۆشیەکەی لەسەر نەما و وە گەڕانەوە ژیانی ئاسایی خۆیان.